مناوی خوای بەخشندەی میهرەبان، سوپاس و ستایشی بێپایان بە خوای پەروەردگاری جیهان، درود و سەلام لەسەر پێغەمبەری خۆشەویستمان صلی الله عليه وسلم و لەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێنکەوتوانیان تا کۆتا زەمان. لە شەرحی کتێبمان هەڵبژاردەی 222 گەوهەر و مرواری لە فەرموودەکانی هەردوو پێشەوە مسلم و بوخاری گەشتینە فرمودەی ژمارە 73. ناونیشانی فرمودەکە هەر کەسێک سەرمەشق بێت لە کردنی کارێکی خراپەدا، ئەوە بێگومان لە تاوانی ئەوانەشدا بەشدارە کە ئەو کارە خراپە ئەنجام ئەدەن لە پاش خۆی. عن ابن مسعود رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: ليس من نفس تقتل ظلما إلا كان على ابن آدم الأول كفل من دمها لأنه كان أول من سن القتل. إمام بخاري جمارة حوت 1321 وإمام مسلم جمارة 1677. أم حديثة أجرنو واتاكشي أوي هركس يبستم بكجريت إلا كريا كمكي آدم پشکی بەردەکەوێت لەو تاوانە، چونکە ئەو یەکەم کەس بوو کوشتنی داهێنا. هەر کەس کارێکی خراپ دابهێنێ کە پێشینەی نەبوو بێ لە ناو خەڵکە، هەر کەسێ کارێک خراپ دابهێنێ پێشینەی نەبوو بێ لە ناو خەڵکە، ئیلا هەر کەسێ لە دوای ئەو کارە بکە ئەمیش تایە بەشدارە، يعني بي أوي لهينك أوش كم ببيتوا. وحديثك معناه في غمرة فرمي صلى الله عليه وسلم: من سن في الإسلام سنة حسنة فله أجرها وأجر من عمل بها إلى يوم القيامة من دون أن ينقص من أجورهم شيء. ومن سن في الإسلام سنة سيئة كان كان عليها وزرها ووزر من عمل بها إلى يوم القيامة من دون أن ينقص من أوزارهم شيء، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. معناه أم حديثة أوية هر كسي لإسلاما شتيكي تشاك بكا كاريكي تشاك بكا لباش خوي خلقانيكي تريش عمل بو كار بكن هەموو ئەوانەی کە عمل بەو کارە چاکەی ئەوە ئەکەن خێرەکانیان بۆ ئەمیش دێ بەبێ ئەوەی لە خێری ئەوانش کەم ببێتەوە. بەڵام هەر کەسێ لە ئیسلامە کارێکی خراپدا بهێنێ و بیکە، تاوانی کارە خراپەکانی ئەوانەی کە کار بەو کارە خراپاکەن تاوانەکانی بۆ ئەمیش دێ بەبێ ئەوەی لە ئەجری لە خراپەی، بەبێ ئەوەی لە تاوانی ئەوان و لە خراپەی ئەوان کەم ببێتەوە. لەبەرەوە خۆشەویستەکانم ئینسان حتا پێ ئەکرێ لەم دنیایە شتی باش بکات و شتی چاک دابهێنێ، قەت شتی خراپ نەکات. بۆ نمونە لەو شتە خراپانەی کە داهێنراوە، ئەمەیەکەوە ئێستا کابرا هەڵەسێ لە ناو مزگەوتە لە کاتی جەماعەتە وتی ئەسسەلام عەلەیکم، نازانم کابرا تۆ نوێژت چۆن کرد، چۆن لەگەڵ وتنی سەلام عەلەیکمی دووەمە هێشتا تەواو نەکراتەوە هەڵەسێکی مسلمانان فریام کەون حاڵم ئاوایە، دەسەکە بە سوالکردن و هاوارکردن لە ناو مزگەوتە. طبعا ئەمە کارێکی زۆر ناشیاوە، زۆر خراپە و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم قەدەغەی لەسەر کردووە. و لە ناو کوردیشە هەرگیز ئەتوانم بڵێم لە عێراقیشە شتوا قەت نەبوو، بەس ئەم سووریانە سبحان الله ڕوویان کردە ئەم وڵاتەیان وا پێ کرد شەرم نەما لە ناو مزگەوتیشە. تۆ هەر سوالەکەی خۆ ئێمە مەنعمان نەکردە خەڵک سوال بکە، زەر ئەمەیە لەوانەیە محتاج بێ سوال بکات، تۆ ناتوانانی مەنعی خەڵک بکەی، بەس لە ناو مزگەوتە و لە ناو حرەمی مزگەوتە هاوارکردن بۆ ئێکا کە تۆ بڕۆ دەرەوە، لە دەرەوە لەوێ داوا لەو خەڵکە بکە بە دەنگێک کە تەئسیر لەو خەڵکە نەکا کە هان لە ناو مزگەوتان نوێژەکەن. بەڵام ئەو دێ لە ناو ڕاست مزگەوتەکەیە یان جاری وایە لە ناو ڕیزەکانە سەلامی نوێژەکە ناداتەوە گەر نوێژیش بکە. من گومانم لەوەی کە نوێژ بکەن هەندێکیان. ئەمە کارێکی زۆر خراپە و هەر کەسێکیش دایهێنا یەکەم کەس طبعا تاوانی ئەوەکانی تر هەموو ئەڕاتە سەر ئەو. فرمودەی ژمارە 74
هەر کەسێک ناونیشانەکەی وایە جەنگاوەرێک ئامادە بکە لە پێناوی خوایە، هەر کەسێک مجاهیدێک غازیەک لە پێناوی خوایە ئامادە بکە، یان بەڕێک و پێکی کاروباری کەسوکاری ئەو مجاهیدە بگرێتە ئەستۆ هەتا ئەگەڕێتەوە، ئەوە بێگومان وەکو ئەو وایە خۆی بەشداری کردبێ لەو غەزایە. جاران لە زمانی پێغەمبەر صلی الله علیه وسلم لە پاش ئەوەش کاتێ خەڵک ڕۆیشتن بۆ غەزا زۆریان پێچوو دیارە ئەو مدەیە کە پێیان ئەچوو ماڵ و مناڵی پێویستیان هەبوو، احتیاجیان هەبوو، بۆیە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمێت کەسێک پێشەوەی کابرا بچی ئەگەر ئیشەکانی بۆ دەبر بکەی، ئیمکانیاتەکەی بۆ دابین بکەی بۆ ئەوەی بچێ بۆ غەزا، یان کە چوو لەم لاوە چاوت لە ماڵ و مناڵەکەی بێدراوسێتن خزمتن براتن هەر کەسێکە، ئەوە وەکە وایە خۆت بەشداری ئەو غەزایەت کردبێ، ئەجر و پاداشتی ئەو مجاهیدەت دەسەکەوێ. ئیتر هەر کەسێک بۆ کارێکی خێر بچی بە هەمان شێوە. بۆ نمونە کەسێک ئەچێ بۆ حەج، مانگێکی پێ ئەچێ، ئەم مانگە پێویستیاتی هەیە، احتیاجی هەیە، حەجیش فی سەبیل اللایە، فەرقی نییە. هەر احتیاجێکی ماڵ و مناڵەکەی جێبەجێ بکەیت و پێویستیەکانی بۆ دابین بکەیت، تۆ لە ئەجری حەجی ئەو کەسەت بەرەکەوێ. ئیتر هەموو کارێکی خێر بە هەمان شێوەیە. فرمودەی ژمارە 75 خۆشەویستەکانم پاداشتی فەرمانبەری مسلمانی دەستپاک. عن أبي موسى الأشعري رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم أنه قال: الخازن المسلم الأمين الذي ينفذ ما أمر به فيعطيه كاملا موفورا طيبة به نفسه فيدفعه إلى الذي أمر له به أحد المتصدقين. حديثي بيشو أوي هفتاو چواركا جماري إمام بخاري لجمارة 2843 باسيكا وإمام مسلم ل 1895. أم حديثي تر إنك أبي موسى إمام بخاري لجمارة 1438 وإمام مسلم لجمارة 1023 أجرنوا. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمی هەر فەرمانبەرێکی مسلمانی دەستپاک ئەوەی بە تایبەت ئیشی پارە دابەشکردنە، کە کاری کۆکردنەوە و دابەشکردنی پارە لەسەر ئەستۆیەتی، کە فەرمانی پێکراوە لەلایەنی حکوومەتەوە یان لەلایەنی دەستگایەکەوە کە ئەوی کردو بۆ مۆزەف لەسەر ئەو ئیشە، ئەگەر بە جوانی بەڕێک و پێکی مافی خاوەن مافەکان بدە، بەڕوویەکی گەشت بەڕوویەکی خۆش بیداتە دەستیانەوە، بەڕاستی هەمان ئەجر و پاداشتی ئەو کەسانەی هەیە کە ئەو خێرەیان کردووە یان ئەو پارەیان بەخشیوە. بۆ نمونە تۆ ئیشت کۆکردنەوەی زەکاتە لە ڕەمەزانانە، بۆ نمونە زەکات کۆ ئەکەیتەوە، طبعا ئەمە خۆی ئەسڵ وایە ئەو کەسانەی کە ئەو ئیشاکەن حکومەت دیاریان کە، حکومەتیش طبعا نەک حکومەتێکی ئەم زەمانە یعنی کە خزمەکانی خۆیان و دەست و دایرەکەی خۆیان دانن، بەسم حکومەتێکی ڕێک و پێک، حکومەتێک کە فەرقی بینی عەلی و وەلی نەکە، فەرقی بینی زەید و عەمر نەکە، حکومەتێک کە کۆمەڵی خەڵک بۆ نمونە فایل تەقدیمەکەن ئەبن بە فەرمانبەری زەکات، ئەمیش سەیری فایلەکانیان ئەکا کێ مستحقترە و شایستەترە دائەمەزرێنێ. جا ئەو کەسەی کە بۆ ئەو ئیشە دانراوە پارەکە کۆکاتەوە، پاشان وە جوانی و ڕێک و پێکی دابەشێکات بەو شێوەی کە قانونەکە بۆی داناوە، بەڕاستی ئەجری ئەو کەسانەی دەسەکەوێ کە ئەو پارەیە ئەبەخشن. ئەمە طبعا ئەتوانی ئەم حەدیثە بەکار بێنی بۆ هەموو فەرمانبەرێکی تریش، ئەتوانی بەکاری بێنی بۆ هەموو فەرمانبەرێکی تریش. هەر کەسێ ئیشەکەی بە جوانی ڕێک و پێک ئەدا بکە، هەر کەسێ ئیشەکەی خۆی بە جوانی ڕێک و پێک ئەدا بکە، ئینشاء الله لای خوا ئەجر و پاداشتی گەورەی هەیە. تۆ لە دائیرەیەکای پێویستی خەڵک جێبەجێەکەی بە تەوقیعێک بە ئیشێک کە ئەو خەڵکە ئیشەکان کەوتۆتە لای تۆ، ئەگەر بە جوانی و بە ڕێک و پێکی بۆیان بکەی و حەق
حەقی کابرا بەڕێک و پێکی ئەنجام بدەی بەڕاستی خێر و پاداشتێکی گەورەت دەسەکەوێت. بەڵام ئەگەر تۆ منجی تیا بکەی، ئەگەر تۆ فرتوفێڵی تیا بکەی، ئەگەر تۆ ڕەشوەی لەسەر وەربگری، ئەگەر تۆ ئیشەکەی هەل لە خۆڕایی تاخیر بکەی، ئەگەر تۆ خزمێنە بکەی، ئەگەر تۆ حزبێنە بکەی، ئەگەر تۆ ئەمانە بکەی بەڕاستی زۆر گوناحبار ئەبی، زۆر تاوانبار ئەبی و ئەبێ ئاگات لە خۆت بێ، ئەبێ ئاگات لە خۆت بێ. من یەک ملاحەزەیەکم هەیە، ئەو کەسانەی کە ئیشی عامی خەڵک لە ژێر دەستیانایە ئەبێ زۆر ئاگایان لە خۆیان بێ، ئەبێ زۆر ئاگایان لە خۆیان بێ. باوکت و کابرایەکی بێگانە ئەبێ وەک یەک تەماشا بکەی. باوکت، برات، خزمت لەگەڵ خەڵکی بێگانەیە لە بەرامبەر یاسا ئەبێ سەواسی بن، ئەبێ وەکو دانەی شانەوا بن. بە هیچ شێوەیەک شەیتان نەتان خەڵەتێنێ لە مەوزوعی کاروباری گشتی دەوڵەتە خزمایەتی بکەن. ئامان طبعا ناتان تێڵن، دڵنیا بە خزم ناتێڵێ، خۆیان لێت عاجزەکەن، تێنە لات گلەیەکەن، بەکەلکمان نەهات، ئێمە ئاواتمان ئەو بۆ بگێتە ئیشێکی ئیکاکەن. من حکومت دامی ناوە لەسەر ئیشێک، ئەو ئیشە ئەبێ ئەدای بکەم بە جوانی، منیش وەکو خۆی ئەدایەکەم بە جوانی، ئەوەندەی کە مەجای قانونەکە مەجای داوە، ئەوەندەی کە یاساکە مەجای داوە. تۆش یەکێکی وەکو ئەو خەڵکە، ئەگەر ئاوابی بەڕاستی خوا سەرکەوتوتەکە مۆفەقتەکە و پاداشتێک گەورەت هەیە، ئەگەر وایش نەبی ئەوە لە خۆت بترسە. فرمودەی ژمارە 76 ساغی و دڵپاکی بەرامبەر هەموو مسلمانان یەکێکە لەو شتانەی پێغەمبەر صلی الله علیه و سلم پەیمانی وەرگرتووە لە ئەصحابەکان کە ساغ بن، ئامۆژگاری کەر بن. جرير كر عبد الله بجلي أيرته رضي الله عنه قال بايعت رسول الله صلى الله عليه وسلم على إقام الصلاة وإيتاء الزكاة والنصح لكل مسلم. أخرجه البخاري جمارة بينشصتو بسوشوار ومسلم جمارة بنجاو شش. أم صحابة الله پیغمبر صلى الله عليه وسلم پیمانی لێ وەرگرتن، جا پیغمبری خوا صلى الله عليه وسلم لە زۆر حاڵەتە پەیمانی لە ئەصحابەکانی وەرگرتووە بۆ ئەوەی خیانەت نەکەن، فێڵ نەکەن، بە جوانی ئیشەکانیان ئەدا بکەن. یەکێ لەو شتانەی کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پەیمانی لە ئەصحابەکانی وەرەگرت ئەمە بوو لەم حەدیسە هەیە، پەیمانی وەرەگرت کە نوێژەکانیان بە جوانی بکەن، یعنی لە نوێژەکانیانە کەم و کورتی نەکەن. پەیمانی وەرەگرت کە ئەدای زەکات بە ڕێکوپێکی ئەدا بکەن، یعنی زەکاتی ماڵەکانیان بە جوانی دەربکەن. و پەیمانیشی وەرەگرت کەوا ساغ بن، ناسح بن، ئامۆژگاری کەر بن، فێڵ لە ئامۆژگاری و لەو شتانەیان نەکەن. یعنی چۆن فێڵ لە ئامۆژگاری نەکەن؟ بۆ نمونە کەسێ دێتە لات ڕاوێژت پێکا لەسەر مەوزوعێ، ئەڵێ تۆ ڕەئی چییە من ببم بە شەریکی فڵانە کەس لە معاملەیەکە؟ تۆ چۆن لە مەوزوعەکە تێگەیشتیتە و چۆن ئەزانی باشە بە کابرا گەر ئاوا مشاوەڕی ڕاوێژی پێ بکەی، فێڵی لێ نەکەی. تۆ ئەگەر ئەزانی کابرا پارەی خەڵکۆ کاتۆ دوایی ئەی دزێ و ئەڕوا، تۆ نابێت ئەگەر گومانیشت هەبێ، نەک ئەزانی، ئەگەر گومانیشت هەبێ کە ئەم کابرایە کابرایەکی فێڵبازە لەوانەیە پارەی خەڵکۆ بکاتەوە و بڕوا، تۆ ئەبێ ڕاستیەکەی بڵێ ئەگەر ئەو کابرایە برایشت بێ، ئەگەر کوڕیشت بێ. یعنی کەسێ دێتە لات مشاوەرەت پێکا لەسەر هەر مەوزوعێک، یەکێ لەو مەوزوعانە ئەم مەسەلەی ئیشکردن و معاملە و ئەمانەیە، تۆ ئەبێ ڕاستیەکەی بخەیتە ناو دەستی کابرا، ئەوەی ئەیزانیت، ئەوەی لە توانای تۆ هەیە. ئەگەر فێڵی تیا بکەی خیانەتە، ئەو نەسیحەتەی ئەو بەیعەتەی پێغەمبەر صلی الله علیه وسلم هەڵەوەشێتەوە. هەروەها لە مەسەلەی ژن، بۆ نمونە یەکێک دێت پرست پێکە ئەڵێ یەکێ لە گەڕەکەتانە، یەکێ لە مزگەوتەکەتانە، هاوڕێی مزگەوتە یان هاوسێتە یان ئاوا، ئەمەیە کچەکەم بەمە کوڕەکەی هاتوونە داوای کچەکەم، تۆ ڕەئیت چییە؟ نابێ بڵێ حەقم چی باشە دەستت خۆش بێ و خراو نییە، واللهی برا ئەگەر بزانی خراون و فێڵی تیا بکەی و درۆی تیا بکەی گوناحباری. یەکسەر ئەبێ ڕاستیەکان چۆنە ئاوا، حەقیقەتەکە چییە ئاوا بیڵێ،
وغيبتش نییە غیبەتیش نییە سەحابەیەک هاتە لای پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی ئەی پێغەمبەری خوا فلان و فلان هاتنە داوای ناوەکانیانی وت معاویە و ئەبوو جەهم وتی هاتوونە داوای کچەکەم بیدەمە کامیان پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی والله معاویە ڕەش و ڕووتە هیچ کاسبیەکی نییە ئەمانە لەوانەیە بەیانیش کچەکە نەتوانێ بواتە ڕێوە تەلاقی بدە و ئەبوو جەهمیش دائیمەن کوتەکەکەی هاوە بەسەر شانیەوە یعنی پیاوێکە زۆرەدا لە ژن تووڕێیە و عەسەبیە بەڕەئی من مەیدەرە ئەو دوانە بیدە بە فڵانە کەس ئەمە غەیبەت نییە کاتێ غەیبەتە ئەگەر مەسەلەی مشاوەرەی تیا نەبێ ئەگەر مەسەلەی مشاوەرەی تیا نەبێ ئەمە ڕاستیە لەوانەیە ئەو قسەی تۆ بێتە خێر و بەرەکەت بۆ کابرایش یعنی ئەگەر تۆ ڕاستیەکان نەڵێی لەوانەیە بیدا پێی بەیانی کابرا کە ئەیدا پێی لەوانەیە ئەو یەکەم کەس زەرەر بکە پس مەسروفێکی زۆر بکە و دوایی نەگونجێن بەیەکەوە لەبەر ئەوە ئینسانی مسلمان ئەبێ لە مەسەلەی ڕاوێژ پێکردنە ئەبێ ڕاستگۆ بێ و ئەبێ وەکو شمشێر وابێ شتەکان بکاتە دوکتۆ فێڵی تیا نەکە فرمودەی ژمارە 77 فرمودەیەکی قودسیە فرمودەی قودسی ئەوەیە کە پێغەمبەر فەرمێ خوا فەرموویەتی ئەبوو هورەیرە بۆمان ئەگەڕێتەوە رضي الله عنه أفرمي پیغمبری خوا صلى الله عليه وسلم فرموی خوای تعالى أفرمي أنا عند ظن عبدي بي فأنا معه إذا ذكرني فإن ذكرني في نفسه ذكرته في نفسي من ببيي خوای تعالى فرمي من وبيي گمانەکانی عبدەکە من بەرامبرم يعني عبدەکەم چی گومانێ بە من بووە منیش وە گوێرەی ئەو گومانە لەگەڵ معاملەکەم ئەگەر عبدەکەم لە نفسی خۆیان ذکری من بکا و یادی من بکا منیش لە نفسی خۆمان ذکرێکەم و یادیەکەم وإن ذكرني في ملأ ذكرته في ملأ خير منهم ئەگەر لەناو کۆمەڵە خەڵکێکا باسی من بکا بە چاکە خوای تعالى فەرمێ منیش لەناو کۆمەڵە خەڵکێکا باسیەکەم کە لە کۆمەڵەکەی ئەو باشتر بێ کۆمەڵی مەلائیکە وإن تقرب إلي شبرا تقربت إليه ذراعا أجر عبدكم يك بنس بيبولاي من يعني يك بنس الرو برولاي خوابتشي خواي تعالى برولاي توتي يكبال وإن تقرب إلي ذراعا تقربت إليه باعا أجر عبدكم بال بيبولاي من بهردو بال بقدر هردو بال دين بولاي أو وإن أتاني يمشي أتيته هرولا أجر أو برا كردن بيا بولاي من بهرولا كردنو برا كردن ديان بولاي أو أما إمام بخاري أي جرته جمارة حوت 1405 وإمام مسلم جمارة 2675 أم حديثا معناه شيء معناه أوي أخوي تعالى بجوري شاكي تو لقلتا معاملاك شاك بخوي تعالى شاكت بوكا خراب بي خوای تعالی خراپت بووەکە ئەگەر گومانی باش بەخوا بووی خوای تعالی گومانی باشت پێبا و چاکت بۆ ئەکا و کارەکانت بۆ ئاسان ئەکا تۆ یەک بمس لەخواوە نزیک بەرەوە خوای تعالی باڵێ لێت نزیکە بێتەوە تۆ ئەگەر بەڕێکردن بڕۆی بۆ لای خوا خوای تعالی بەڕاکردن دێ بۆ لای تۆ مەقسەد ئەوەیە کە یعنی خوا بەپەلەتر چاکەکانت بۆ ئەکا تۆ لە خێرە مسابقە بکە خوای تعالی خێر و بەرەکەتی دین و دنیات ئەڕژێنە بەسەرە فرمایشتی ژمارە 78 ئەگەر خراپەکاری بە ئاشکرا ئەنجام درا ئەوە نزیکە سزای خوا دابەزێ و تەڕوش بەیەکەوە بسووتێ دایکی ئیمانداران زەینەبی کچی جەحش رضي الله عنها أفرمي أن النبي صلى الله عليه وسلم دخل عليها فزعا يقول لا إله إلا الله ويل للعرب من شر قد اقترب فتح اليوم من ردم يأجوج ومأجوج مثل هذه وحلق بإصبعيه الإبهام والتي تليها فقلت يا رسول الله أنهلك وفينا الصالحون قال نعم إذا كثر الخبث إمام بخاري جمارة 3346 وإمام مسلم جمارة 2808 أم حديثة زينب دايكي إيمان داران أي جريته بمان أفرمي روجي كان بيغمر صلى الله عليه وسلم بهلا داوان هاتا جوروا بترس أترسا يعني الأرزي وتمشي أي بيغمر إخوة فرمي ويل بو عرب
يعني بۆ نەتەوەی عەرەب بۆ وڵاتانی عەرەب لە شەڕێک کە نزیک بووەتەوە. ئەمڕۆ لە ئەو پردەی کە کرا لە بینی یەئجوج و مەئجوج و مرۆڤایەتیە کە ذوالقەرنەین کردی، ئەوەنەی لێ کون کرا، ئەوەنەی لێ کون کرا. ويل للعرب من شر قد اقترب فتح اليوم من ردم يأجوج ومأجوج هكذا. پێغەمبەر صلی الله علیه و سلم ئەم پەنجەی لەگەڵ ئەم پەنجەیە ئین کرد، یعنی ئەوەنە کونێکی ئەوەنەی لێ کرا. ئەڵێ من شوتم ئەی پێغەمبەری خوا، بۆ تیا ئەچین لە کاتێکا کە پیاوچاکانیشمان تایە؟ فەرمووی بەڵێ، ئەگەر خراپەکاری زیادی کرد بەڵێ، تەڕ ڕۆژ بەیەکەوە ئەسووتێ. ئەگەر خراپەکاری زیادی کرد و کەس دەنگی نەکرد، ئەگەر بە کەیفی خۆیان هەموو خراپەیەکیان کرد و کەس نەیوت دەستیانی نەگرت نەیوت کاکە بۆ خراپەکەن. پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمێ ئەگەر خەڵکی نەهیان لە خراپە نەکرد وەکو ئەو کۆمەڵەیان پێدێ کە لەناو سەفینەیەکی دووقاتیان، سەفینەیەکی دووقاتی لەناو بەحرێکە قاتی خوارەوە، هەموو جارێ بۆ ئەوەی ئاو دەرکەن یان ئاو هەڵکێشن، هەموو جارێ ئەبێ بێنە سەرەوە، ئەمجا ئاو هەڵکێشن لە بەحرەکە. جا ئەڵێن ئێمە بۆ ئەمە بکەین هەموو جارێ لە خوارەوە بچینە سەرەوە، کونێک ئەکەین لە لای خۆمانەوە، کونێک ئەکەین و لەو کونەوە ئاو تێتە بان و تەواوتر عەزیەت ناخۆین بڕۆین دەبان و ئاو بێنین. جا پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمێ ئەوانەی سەرەوە ئەگەر ڕازی ببن ئەوانەی خوارەوە کون بکەن، ئەفەرمن هەردوو لایەن تێئاچن، چونکە ئەگەر ئەمان کون بکەن بەست خۆیان ناخنکێن، بەڵکو ئەوانەی سەریشەوە ئەخنکێن، چونکە هەموویان لەناو یەک سەفینەیان. ئەگەر ئێمە ڕازی ببین خراپەکاران خراپە بکەن، هەمومان بەیەکەوە ئەخنکێن، چونکە ئێمە ئەم زەویان ئەم وڵاتە سەفینەی هەمومانە، هەمومان بەیەکەوەین. جا ئەگەر خراپەکاری زیادی کرد، پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمی هەمووی تیاچێ، تەڕ ڕۆژ بەیەکەوە تیاچێ. خۆی تعالی لە گوناحمان خۆش بێ و هیدایەتمان بدە. خۆی تعالی بخاتن ناوەجوانەکانی خۆی بەردەواممان بکە لەسەر دینداریەتی و لەسەر ئیسلامەتی. ئامین ئامین.